پارلمانتارێکی کورد لە ئەنجومەنی نوێنەران عێراق ڕایگەیاند هەفتەی داهاتوو موچەی مانگی پێنج ڕەواناکرێت. میدیای یەکێتی لە زاری کاریان یاروایس ئەندامی ئەنجومەنی نوێنەران عێراق لەسەر فراکسیۆنی یەکێتی بڵاوی کردۆتەوە کە کۆدی موچەی ئێزەمینەکان هەرێمی کوردستان ڕەوانەی بەغدا کراوە. یاروایس دەڵێ بڕیارە لەم هەفتەیەدا موچەکانیان بۆ مانگی نیسان ڕەوانەی هەرێم بکرێت. سەبارەت بە دابەشکردنی موچەی مانگی پێنج کاروان یاروایس ئاشکرای کردووە. مانگی ڕابردوو کێشە لە بابەتی تەوتین و ڕادەستی داهات نانەوتیە بوو بۆیە ناردنی موچەی فەرمانبەران دوا کرد. بەڵام بۆ موچەی ئەم مانگە بڕوان ناکەم هاوشێوەی مانگی ڕابردوو دوا بکەوێت. ڕایگەیاندووە کە ئەگەر هیچ کێشەیەک نێتە پێشەوە ناوەڕاستی هەفتەی داهاتوو پارە بۆ موچەی مانگی پێنج دەنێردرێت. ئەمە لە کاتێکایە حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاندووە هەموو پابەندێتیان بەرامبەر بە حکومەتی عێراق با پێی بڕیارەکانی دادگای فیدراڵی عێراق جێبەجێ کردووە. عێراقیش ڕەتیەکاتەوە کە حکومەتی هەرێمی کوردستان پابەندیەکانی بەرامبەر بە دادگای فیدرالی عراق لە سەر بڕیارەکانی دادگای فیدرالی عراق جێبەجێ کردبێت. بۆیە کێشەی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بەردەوامە و سیاسیەکانی عراق موچەخۆرانی هەرێمی کوردستانیان کردووەتە بارمتەی داخوازیە سیاسیەکانیان و وەک کارتی فشار بەرامبەر بە یەکتری بەکاریانهێنن. لەم نێوەندەیشدا ڕێکخراوەکانی مافی مرۆڤ نەتەوە یەکگرتووەکان ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی لە هەرێمی کوردستان و عراق بە دەنگەم کێشەوە نایەن و دەیان ساڵە کێشەکە بەردەوامە وەک ئەوەی هیچ کەسێک لە بارەی ئەم کێشەیەوە هەواڵێکی نەبیستبێت.